بكم مشاهدينا الكرام والسلام عليكم ورحمة الله وبركاته. سڵاو و ڕێز بینەرانی بەڕێز، سڵاوتان لێ بێت. لەم دیدارە تایبەتەدا کە تیایدا میوانداری بەڕێز مەسرور بارزانی سەرۆکی حکومەتی هەریمی کوردستان کراوە، هەروەها ژمارەیەک لە کەناڵە عێراقی و عەرەبییەکان نوێنەرانیان کە ژمارەیەک لە ڕۆژنامەنووسانی دەستەبژێر ئامادەبوون. سپاس بۆ ئێوە بەڕێز سەرۆک وەزیران بۆ ئەو کاتەی پێت بەخشین. بە پرسیارێک دەست پێ دەکەین. هەمیشە ئێوە بوونەتە پارسەنگی پێکهێنانی حکومەتەکانی عێراق لەسەر بنەمای ڕێککەوتن، کە واژووتان کردووە لەگەڵ ئەو حکومەتانە. بەڵام تێبینی دەکرێ ئێوە پابەند نەبوون بە هیچ کام لەو رێککەوتنانەی واژووتان کردووە لەگەڵ ئەو حکومەتانە، بەتایبەتی لە بارەی ئەو داهاتەی لە فرۆشی نەوتەوە دەستان کەوتووە، نەتانگواستووەتەوە بۆ بەغدا و سەرەڕای ئەوە شایستەی دارایی مووچەخۆرانتان لە بەغدا وەرگرتووە، وەک دەوترێ بەسەر فەرمانبەراندا دابەشتان نەکردووە. جارێ بەخێر بێن خوشحاڵم بە ئامادەبوونی هەمووتان اهلا وسهلا فیکم سەبارەت بە پەیوەندی ئێمە لەگەڵ عێراق من حەزەکەم تۆزێ بە پوختی باسی ئەوە بکەم کە عێراق ئێستا حکوومەتێکی فیدرالیە و هەرێمی کوردستان کیانێکی فیدرالیە لە عێراقدا ئێمە خاوەنی حقوق و واجباتیشین بەداخەوە لە ماوەی دوای پەسەندکردنی دەستوور لە ساڵی 2005 ەوە تاکو ئێستا خەڵکی هەرێمی کوردستان شعوری ئەوەیان نەکردووە کە حکوومەتی فیدرالی لە بەغدا ئیلتیزامی بە جێبەجێکردنی دەستوور وەکو خۆی کردووە. لەبەرئەوە زۆربەی ئەو کێشانەی کە ئێستا ئێمە دەیبینین ئەنجامی جێبەجێنەکردنی دەستوور بووە وەک خۆی. سەبارەت بە دەروازە سنوورییەکان و داهاتەکانی دەروازەی سنووری، پێویستە ئەمە بگوترێ کە لە دەستهەڵاتی حکوومەتی فیدراڵیدا دیاری کراوە کامە دەستهەڵات حەسرین و کامە دەستهەڵات هی هەرێمن، کامەشیان بە شێوەیەکی موشتەرەک بەڕێوە دەبردرێن. لەبەرئەوە مەسەلەی دەروازە سنوورییەکان، ئەمانە دەسەڵاتی حەسری نین. ئیدارەدانی دەروازە سنوورییەکان بە شێوەیەکی گشتی ئەبێ بە شەراکەت بێ لەگەڵ حکوومەتی فیدرالی و ئێمە قەت کێشەی ئەوەمان نەبووە کە بەم شێوەیە ئێمە ئیدارەی دەروازە سنوورییەکان بکەین. هەروەها سەبارەت بە داهاتەکانیش، ئەو داهاتانەی کە پێویستە بۆ حکوومەتی فیدرالی بگەڕێنەوە، لە دەستووردا دیاری کراوە بە چ شێوەیەک ئەبێ ڕێک بخرێن و ئێمە هەمیشە ئامادەیی ئەوەمان دەربڕیوە کە لەگەڵ حکوومەتی عێراق بتوانین بگەینە ئەو ڕێککەوتنە کە بە لەسەر بنەمای دەستووری ئێمە ئەم شتانە جێبەجێ بکەین. بەڵام بەداخەوە ئێمە هەستمان کردووە کە حکوومەتی عێراق شایستە دارایەکانی هەرێمی وەک خۆی نەناردووە. و ئێمە ئەم گلەیەمان لە بەغدا هەبووە بەردەوام کە شایستە دارایەکانی هەرێم لەسەر بنەمای 17 لە سەد کە پێشتر هەبووە دواتر کەم کراوەتەوە ئێمە وەرمان نەگرتوون حتا ئەو شایستە دارایانەی کە پێویست بوو لە نەفەقاتی سیادی بۆ هەرێم بگەڕێندرێتەوە ئەمانەش نەگەڕێندراونەتەوە بابەت ئەمە نییە کە ئێمە ئامادە نەبین داهاتەکان بۆ حکوومەتی عێراق بگەڕێینەوە ئەوانەی کە هی حکوومەتی فیدرالین. بابەتەکە ئەمەیە کە کۆی گشتی ئەم پرۆسەیە وەکو پێویست حکوومەتی عێراق نەهاتووتە پێشەوە بۆ دابینکردنی شایستە دارایەکانی هەرێمی کوردستان. لەبەر ئەمە ئەم کێشانە تا ئێستا ماونەتەوە و هیوادارین بتوانین بگەینە ئەو ئەنجامە. ئەگینا حکوومەتی هەرێمی کوردستان هەمیشە ئامادەیی دەربڕیوە بە پێی دەستوور ئەو واجباتانەی کە لەسەر شانیەتی جێبەجێی بکا. بەڕێز سەرۆک وەزیران لەبارەی پشکی هەرێمی کوردستان لە بودجەی گشتی عێراق، هەمیشە کاریگەر بووە بە میزاجی سیاسی ناسەقامگیری حکومەتەکانی بەغدا و لە بنەڕەتدا پشکی هەرێم لە بودجەی ئیتیحادی 17% بووە، دواتر کەمکراوەتەوە و لە سەردەمی عەبادی گەیشتە 12%. دوای وردبینی کردەییانە و پیشەییانە ئێستا دەرکەوتووە ئەوەی ڕەوانەی هەولێر کراوە، پێنجی بودجەی گشتی عێراقە و لەو میانەشدا دەنگۆی ئەوە بڵاودەکرێتەوە گوایە ئەو سەرکەوتنەی هەرێمی کوردستان لە بواری بیناسازی و خۆشگوزەرانی بەدەستیهێناوە بە پارەی باشوور بووە. دەوترێ پارەی نەوتی بەسرە دەدرێتە کوردستان. ئێوە وەڵامتان بۆ ئەو تۆمەتبارکردن و دەنگۆیانە چییە؟ پەیوەندی ئێمە لەگەڵ حکوومەتی فیدرالی عێراق لەسەر بنەمای تەوازن و تەوافق و شەراکەت. لە سەرەتای دامەزراندن و نووسینەوەی دەستوور لەسەر ئەو بنەمای ئێمە ڕێککەوتین. ئەوەی نەمان بینیوە تەوازن و تەوافق و شەراکەت بووە. بابەتی. حسەی هەرێم لە سەرەتاوە لەسەرەوە ڕێککەوتین کە 17 لە سەد لە داهاتی کۆی گشتی داهاتی عێراقی بە هی کوردستانیشەوە بۆ هەرێمی کوردستان دابین بکرێ. دواتر هەر وەک جەنابیشت باست کرد ئەم ڕێژەیە دابەزی بۆ 12.67 لە سەد لەسەر ئەوەی تەنیا بە بڕیارێکی شخصی بەبێ ئەوەی هیچ بنەمایەکی یاسایی هەبێت. بەڵام لە هیچ کاتێکدا هەرێمی کوردستان ئەم ڕێژەیە لە شایستە دارایەکانی خۆی لە کۆی داهاتی عێراقی وەرنەگرتووە. بۆ نموونە زۆربەی داهاتەکانی عێراق لە داهاتی نەفتیەوە کە دێت، حکومەتی عێراق بە هەرێمی کوردستانیشەوە 5 ملیۆن بەرمیل نەفتی هەناردەی دەرەوە دەکرد کە زۆربەی داهاتی حکومەتی عێراق لە داهاتی نەفتی بوو. لەمە پێنج ملیۆنی ئینتاج دەکرد، چوار ملیۆنی هەناردە دەکرد و ملیۆنێکیشی بۆ ئیستیهلاکی محەلی بەکاردەهێنا کە پێویست بوو هەرێمی کوردستانیش بەشدار بێ لەوەی کە سوودمەند بێ لە ئەو نەفتەی بۆ ئیستیهلاکی محەلی بەکاردێ. بەداخەوە ئەو ملیۆن بەرمیلەی کە لە حکوومەتی فیدرالی نزیک لە ملیۆن بەرمیل بۆ ئیستیهلاکی محەلی کە بەکاردەهات، ئەمە تەقریبەن ڕێژەی 22 لەسەد لە داهاتی عێراق بوو. ئەمە داخلی میزانیە یان بودجەی گشتی عێراق نەدەبوو. کەواتە ئەوەی دەمایەوە 78 لەسەتی داهاتی نەفتی وەکو داهاتی گشتی لە بودجەی عێراقی حساب دەکرا. لەمەش بە مروری زەمان وایان کرد کە نەفەقاتی سیادی ساڵ بۆ ساڵ زیاد بکەن تاکو گەیشتە 45 لە سەد. کەواتە لە 78 لە سەتەکە ئەگەر ڕێژەکەی بۆ 100 لە سەد بەرز بکەیتەوە 45 لە سەتی ئەمە بۆ نەفەقاتی سیادی بوو کە دەبوایە هەرێمیشی هەرێمیش بگرێتەوە و 55 لە سەتی باقی کە دەمایەوە ئەمە تەوزیع دەکرا بەسەر هەرێمی کوردستان و باقی محافزاتی تریش. ئەگەر بێن ئەم ئەرقامانە لێک دەنەوە، ئەگەر حەتتا ئەم 12.6 لە سەتەی کە پێشتر ڕێژەی هەرێمیان دابەزاند بۆ ئەو ئاستە، ئەگەر ئەمەش لێک بدەینەوە ئەم 12.6 لە سەتە لە 55 لە سەد لە 78 لە سەد بووە، کەواتە هیچ کاتێک 12.6 لە سەتیش لە کۆی گشتی میزانیە 100 لە سەتی حکوومەتی عێراق بۆ هەرێم نەهاتووە. ئەوەی بۆ هەرێم ماوەتەوە شتێکە کەمتر لە پێنج لە سەتی کۆی گشتی میزانیە عێراقی کە بۆ هەرێم هاتووە. من پێم وایە ئەمە ناحەقیەکە بەرامبەر بە هەرێم دەکرێت کە گوایە حکوومەتی هەرێم لەسەر حسابی باقی مەناتقی عێراقی داهاتی بۆ دێت ئەمە بە هیچ شێوەیەک وانە جارێ هیچ نەسێک نییە یان هیچ بنەمایەکی زانستی نییە کە ڕێژەی هەرێمی کوردستان 12 لە سەد یان 17 لە سەدە پێشتر لەسەر 17 لە سەد پێکهاتبووین بەڵام لەسەر چ بنەمایەک دەیان بەزاندووە ئەمە هیچ بنەمایەکی زانستی نییە لەبەرەوە باشترین شتەوەیە بۆ ئەوەی هەر یەکێک بە شایستە دارایەکانی خۆی بگا ئیحسایەک هەبێ بزانین هەرێمی کوردستان دانیشتوانی هەرێمی کوردستان بە هەموو پێکهاتەکانیشەوە بە کورد و تورکمان و عەرەب و مەسیحی و بە هەموویانەوە بزانین چەندە ئەوەی لە بەرپرسیارەتی ئیداری هەرێمی کوردستاندا هەیە. بەم شێوەیە گەر سەیری کەین بزانین چەندی بەر هەرێمی کوردستان دەکەوێت لە کۆی گشتی داهاتی عێراقی ئەو وەختە پێم وایە ئەو کێشەیە بەم شێوەیە نامێنێت. بەڵام پرسیارەکە لەمەدایە گریمان ئەم داهاتە کە بۆ هەرێمی کوردستان هاتووە ئەگەر هەرێمی کوردستان بە بەشێک لە عێراق حساب دەکرێت کە ئێمە کیانێکی فیدرالین لە حکوومەتێکی فیدرالیدا بە ناوی عێراق بۆچی ینی داهاتەکانی کە بۆ هەرێم تەخسیس دەکرێن خەڵکێک تەسەوری وای هەبێ یان ئەم حساسیەتە هەبێ کە ئەمە لەسەر حسابی خەڵکی ترە خۆ ئێمەش هاو نیشتیمانین و بۆیەش ئەبێ ئەم یەکسانیە بەرچاو بەرچاو بێت و ڕەچاو بکرێ بەڵام پرسیارەکە ئەمەیە ئەی ئەو باقی داهاتەی کە لە دەستی حکوومەتی فدرالیدا دەمایەوە بەمە چی کراوە بۆ باقی مەناتقی عێراقی ئەگەر بەراوردێک لەسەر وەزعی هەرێمی کوردستان لە ڕووی ژێرخانی ئابووری و پێشکەوتنی ئابووری لە کوردستان بکەین لەگەڵ باقی مەناتقی عێراقی دەبینین کە جیاوازیەکی یەکجار زۆر هەیە. ئەمە لەبەر ئەوە نییە کە هەرێمی کوردستان بەشێکی زیاتر لە شایستە دارایەکانی خۆی بەرکەوتووە، بە عەکسەوە سەرەڕای کەموکورتییەکانیش بەڵام پێم وایە ئیدارەیەکی باشتر لە هەرێمی کوردستان هەبووە کە توانیویەتی بەم ئاستە هەرێمی کوردستان پێش بخات. ئەگەر سەیری باقی مەناتقی عێراقی بکەین بەو 95 لە سەتەی داهاتی عێراقی کە بە دەستی حکوومەتی فیدرالیدا بووە چی کراوە؟ نمونەیەکم بۆ بێنە بۆ ئەوەی کوردستان چاوی لێ بکا بڵێ چاو لەم شارە دەکەم یانیش چاو لە پێشکەوتنی ئەم ناوچە یان ئەم پارێزگا دەکەم بۆ ئەوەی ئێمەش بۆمان ڕوون بێتەوە کە باقی داهاتەکان بە شێوەیەکی باشتر ئیدارەیەکی باشتر لە باقی مەناتقی عێراقی سەرف کراوە. ئەمە تەنیا بۆ شاردنەوەی ئەو فەشەلە ئیدارییەیە کە بەرپرسان لە ماوەی ڕابردوودا نەیانتوانیوە ئەرکەکانی خۆیان لە شارەکانی تری عێراقی بەجێ بێنن و کوردیش ئاسانە کە ئۆباڵی هەموو گرفتەکان بخرێتە سەر هەرێمی کوردستان و پێم وایە ئەمە ناحەقییەکی زۆرە کە دەڵێن هەرێمی کوردستان لەسەر حسابی خەڵکی تر خۆی دەوڵەمەند کردووە یان پێشخستووە. سەبارەت بە نەفەقاتی سیادی، لە دەستووردا هاتووە کە پێویستە تەغتیەی ئەو بەشانەی کە لە نەفەقاتی سیادی هی هەرێمە وەکو پارەی شەهیدان کە لە حکوومەتی فیدرالی لە نەفەقاتی سیادی دەدرێ، هێزە چەکدارەکان لە نەفەقاتی سیادی دەدرێ، کارەساتەکان لە نەفەقاتی سیادی دەدرێ، مەسەلەی خانەنشینەکان لە نەفەقاتی سیادی دەدرێ. هیچ یەکێک لەم شتانە لە نەفەقاتی سیادی بۆ هەرێم تەخسیس نەکراوە. کەواتە ئەو بڕە بودجەی کە بۆ هەرێم دەنێردرێ، پێویستە هەرێم پارەی پێشمەرگەش بدا، پارەی شەهیدانیش بدا، پارەی ئەو هەموو نەفەقاتی تر کە حکوومەتی عێراق لەسەر سیادی حسابی کردووە، هەرێمی کوردستان ئەبێ لەسەر نەفەقاتی فعلی خۆی ئەو پارەیە دابین بکا. ئەمە بەشێکی. بەشەکەی تر لە دەستووردا هاتووە کە دەبوایە قەرەبووی کوردستان بکرێتەوە دوای ئەو هەموو نەهامەت و غەدرەی کە لە ساڵانی ڕابردوو دەرحەق بە خەڵکی کوردستان کرا وەکو کیمیاباران بوو وەکو ئەنفال بوو وەکو وێرانکردنی 4500 دێ و گوندی هەرێمی کوردستان بوو کە هیچ یەکێک لەمانە حکوومەتی عێراق بەداخەوە ئەم ئیلتیزامانەی جێبەجێ نەکرد. نە قەرزەکانی داینەوە، نە بابەتی قەرەبووکردنەوەی خەڵکەکەیان گرتە ئەستۆ، سەرەڕای ئەمە حەتتا لە کاتی شەڕی داعشیش بۆ نموونە ئێمە لە وەزێکدا تەقریبەن حدودی دوو ملیۆن ئاوارە و پەنابەری عێراقی و سووری لە هەرێمی کوردستان نیشتەجێ بوون کە دەبوایە لە نەفەقاتی سیادی عێراقی هاوکاری ئەم ئاوارە و پەنابەرانە بکرابایە کە زۆربەشیان لە بەشەکانی تری عێراق هاتبوونە هەرێم چونکە هەستیان بە ئاسوودەیی و ئەمنیەت و ئاسایشێکی زیاتریان دەکرد حکوومەتی عێراق تەحەمولی ئەمەشیان نەکرد کە بە هیچ شێوەیەک هاوکاری هەرێم بکەن لە ئیدارەدانی کەمپی ئاوارەکان و پەنابەرەکانیش لە عێراقدا لە کاتی شەڕیشدا لە هەرێمی کوردستان لە کاتی شەڕیشدا لە شەڕی داعش کە کولفەی شەڕەکە خۆی یەکجار زۆر بوو و ئێمە وەکو پێشمەرگە یەکەم هێز بووین کە ئەفسانەی داعشیان تێکشکاند و داعش کە بەرەو دەروازەکانی بەغدا دەڕۆیشت پێشمەرگە بۆ بە هۆکار کە داعش تووشی شکستێکی سەربازی ببێت و تا مەجال بە حکوومەتی عێراق بداتەوە خۆی ڕێکبخاتەوە و ئینجا ئەوانیش دەست بە شەڕی داعش بکەن. حەتتا لە لە دابینکردنی کولفەی شەڕیش نەک یارمەتی هەرێمیان نەدا بەڵکو هەموو داهات و بودجەی هەرێم کە پێویست بوو بۆ هەرێم دابین بکرێ هەموو ئەو بودجەشیان بڕی کەواتە هەرێم بەبێ بودجە لە حاڵەتی شەڕدا بەخێوکردنی نزیک دو ملیۆن ئاوارە و پەنابەر ئینجاش بەو داهاتەی کە هەرێم خۆی دابینی دەکرد توانی ئیدارەی خۆی بکا. کەواتە بۆ ئەو بەڕێزانەی کە پێیان وایە هەرێمی کوردستان زیاتر لە مافی خۆی لە حکوومەتی فیدرالی عێراق وەرگرتووە بە هیچ شێوەیەک ئەمە ڕاست نییە و خەڵکی کوردستان هەست بەوە دەکەن کە غەدرێکی یەکجار زۆریان لێکراوە نەک تەنیا لە ڕووی مالیەوە بەڵکو لە ڕووی مەعنەویشەوە لە ڕووی سیاسیشەوە و ئەم جۆرە تۆمەتانەی کە دەرحەق بە هەرێمی کوردستان دەکرێت بە حەقیقەت جێی داخە و من پێم خۆشە خەڵکی خۆشەویستی عێراق ئەوە بزانن کە هەرێمی کوردستان بە هیچ شێوەیەک ماف و شایستە دارایەکانی خۆی لە حکوومەتی عێراق وەرنەگرتووە. لە ڕووی سەربازیشەوە لە کاتی شەڕ بە هیچ شێوەیەک حکوومەتی عێراق نەک تەنیا یارمەتی پێشمەرگەیان نەدا، بەڵکو ڕێگریان کرد لەو هاوکارییە سەربازیانەی کە لە لایەن هاوپەیمانانەوە بۆ هەرێمی کوردستان دەهات، ڕێگریان کرد لە جۆری دابینکردنی جۆری هاوکاریش بۆ پێشمەرگە. کە نەیان دەهێشت وەکو پێویست ئەم هاوکاریانەش بە خەڵکی کوردستان بگات. سەرەڕای ئەمە هەمووی، ئێمە بە هیچ شێوەیەک منەت ناکەین لەوەی کە کردوومانە بەرامبەر بە خوشک و برا بەڕێزەکانمان لە ناوچەکانی تری عێراقی کە ڕوویان کردە هەرێمی کوردستان و لێرەش من دەمەوێ ئەوە بیر هەموو خوشک و برا بەڕێزەکانم لە عێراق بێنمەوە کە جەنابی بارزانی نەمر و ئێستاش جەنابی سەرۆک هەمیشە ئەم ئامۆژگاریەی کردووە کە کێشەی کورد لەگەڵ نەتەوەی عەرەب نییە، کێشە لەگەڵ دەستهەڵاتدارەکانە، ئەوانەی کە بە ناحەق مافی خەڵکی کوردستان دەخۆن. ئەگینا ئێمە بەبێ ئەوەی هیچ منەتێک بکەین دەروازەی کوردستان بۆ هەموو خوشک و برا بەڕێزەکانمان کراوەیە و ئەوانەی کە میوانیشن لە هەرێمی کوردستان پێم وایە گەواهی ئەوە دەدەن و شاهدی ئەوەن کە هەرێمی کوردستان بە پەناگەیەکی ئارام بۆ خۆیان دەزانن. شكرا دولة الرئيس سؤالي يعني راح يتمحور في أسئلة. لەبارەی هەناردەکردنی نەوت و پشکی هەرێم لە داهاتەکەی، دەمەوێ بڵێم عادل عەبدولمەهدی ئەوکاتەی وەزیری نەوت بوو لە کابینەی حکومەتی حەیدەر عەبادی، رێکاری پێویستی گرتەبەر بۆ چارەسەرکردنی کێشەی نەوتی نێوان هەولێر و بەغدا و یەکەم وەزیر بوو ڕێگای دا هەرێمی کوردستان نەوتی کەرکوک هەناردە بکات و پشکی خۆی وەربگرێت. کارەکان هەر بەو جۆرە بە ئاسایی تێدەپەڕین. دواتر دەمەوێ بپرسم چی ڕوویدا؟ ئایا گرفتەکە لە هەرێمەوە بوو یان لە بەغداوە بوو؟ ئایا لێکەوتەی ڕیفراندۆم بوو؟ دواتر ئێوە چۆن وەڵامی ئەو تۆمەتانە دەدەنەوە کە دەخرێتە پاڵ هەرێم، گوایە نەوتی لە دەرەوەی سۆمۆ و لە ڕێگەی دەروازەکانی دیکەوە هەناردە کردووە؟ جارێ هەرێمی کوردستان با بزانین کەی دەستی بە هەناردەکردنی نەوت کرد. دوای ئەوەی کە حکوومەتی عێراق میزانیەی لە هەرێم بڕی، ئەو کاتە حکوومەتی هەرێم بە ڕێژەیەکی زۆر کەمتر دەستی بە دەرهێنانی نەوت کرد بۆ هەناردەکردن بۆ ئەوەی بتوانێت داهاتێک بێتە دەست بۆ ئیدارەدانی هەرێمی کوردستان چونکە بەداخەوە حکوومەتی فیدرالی لە بەغدا ئیلتیزاماتی دەستووری خۆی بە هەناردەکردنی مووچە و بودجەی پێویست بۆ هەرێم جێبەجێ نەکرد. لەو کاتەوە هەندێک گۆڕانکاری بەسەردا هات دوای ئەوەی کە داعش هێڕشیان کردە سەر عێراق و زۆر لە شوێنەکانیان داگیر کرد، موسڵیان داگیر کرد، تکریتیان داگیر کرد و بەرەو کەرکوکیش دەڕۆیشتن. ئەگەر پێشمەرگە نەبوایە ئەو سەرچاوە نەفتیانەی کە لە کەرکوک و دەوروبەری کەرکوکیشان دەکەوتنە دەست داعش، بەدەست عێراق نەدەمان و بەدەست چونکە عێراق نەمابوو یانی جەیشی فدرالی لە ئەو سنوورانە بە هیچ شێوەیەک وجودی نەمابوو. پێشمەرگە نەک تەنیا کەرکوک و ئەو شوێنە جێ ناکۆکیەکانیان پاراست، کێڵگە نەوتیەکانیشیان پاراست و لەمە توانیان کە ئەو بڕە نەفتەی کە لە بەردەست بوو هەناردەی دەرەوەی بکەن. ئەمە بۆ ئەوەی وازح بێت چونکە زۆر جار باسی ئەوە دەکەن کە ئەنەما هەرێمی کوردستان نەوتی کەرکوکی فرۆشتووە و ئەمە مافی خۆیانە. با ئەمە بە سەراحەت بڵێم هەرێمی کوردستان نەبوایە داعش ئەم نەفتەی دەبرد و زۆر زۆر بەهێزتر دەبوو چونکە بەدەست حکوومەتی عێراق نەدەمایەوە. پێشمەرگە ئەمەی پاراست و هەرێمی کوردستان ئامادەشە ئەو بەشەی کە لەو نەفتە فرۆشراوە بە شێوەی مەقاسە لەگەڵ ئەوەی کە داهاتی حکوومەتی عێراق یان واجبات و ئیلتیزاماتی حکوومەتی عێراق بەرامبەر بە هەرێم چەندە، هەرێم بەرامبەر بەوان چەندە، ئەمە بەراورد بکرێ و بزانین کامەی قەرزاری کامەیە. ئەمە بۆ ئەوەی وازح بێ. لە لایەکی ترەوە ئەگەر سەیری کۆی بەرهەمهێنانی نەوتی عێراقی بکەین، عێراق حدودی 5 ملیۆن بەرمیل نەوت بەرهەم دەهێنێت بە هەرێمی کوردستانیشەوە کە 450 هزار بەرمیل بوو ئێستا کەمتر بووەتەوە چونکە ئێمە هەوڵمان داوە بەشداری بکەین لە کەمکردنەوەی نەوت بۆ ئەوەی لەگەڵ کۆتای عێراق لە ئۆپێک بگونجێت. بەڵام ئەگەر سەیری ئەمە بکەین با بزانین لە 5 ملیۆن ئەگەر 450 هزار بەرمیل بەر هەرێمی کوردستان کەوتووە بە شێوەیەکی ڕێژەیی ئەمە دەکا بە چەند؟ ئەکا کەمتر بە دە لە سەد. دە لە سەد. کەواتە حکوومەتی عێراق کە تەعامول لەگەڵ هەرێمی کوردستان دەکا دەڵێ بودجەی عێراق بۆ هەرێمی کوردستان ئەبێ دوازدە point شەش لە سەد بێت دوای داشکاندنی دوای دابەزاندنی لە 17 لە سەد هێناویانە دوازدە point شەش لە سەد بۆ لەوێ حسەی هەرێم دوازدە point شەش لە سەدە بەڵام لە فرۆشتنی نەوتەکە ئەبێ کەمتر لە. ئەوە بەر هەرێم بکەوێ. کەواتە ئێمە زۆر کەمتر لە حسەی خۆشمان نەوتمان بەرهەم هێناوە، کەمتر لە حسەی خۆمان نەوتمان بەرهەم هێناوە. لەو یەک ملیۆن بەرمیلەی کە دەبوایە بۆ ئیستیهلاکی مەحەلی بەکار بێ، ئەبوایە 17 لە سەد یان بڵێین 12 point شەش لە سەد، ئەگەر ئەمە حساب بکەین ئەبوایە بەر هەرێم بکەوێ. لەمە چەندی بەر هەرێم دەکەوت؟ لە یەک ملیۆن ئەبوایە 120 هەزار بەرمیل بۆ ئیستیهلاکی مەحەلی هەرێمی کوردستان تەخسیس کرابا کە نەکراوە. هەرێمی کوردستان بە هەموو ئینتاجیەوە، بەوەی کە هەناردەی دەکا و بەوەی کە ئەوەی کە لێی دەمێنێتەوە حدودی 20 تا 30 هەزار بەرمیل تەنیا بۆ ئیستیهلاکی مەحەلی بەکاردێ کە بەداخەوە بەشی دابینکردنی کارەبا و هەموو پێداویستیەکانی خەڵکی هەرێمی کوردستان ناکا. ئەمە بە حەقیقەت حسابەکان کە لێک دەدرێنەوە ئەو کاتە بە دیار دەکەوێت کە حکوومەتی هەرێمی کوردستان خەڵکی هەرێمی کوردستان حتا لەوەشدا مەغدور بوون یعنی ئەو ئەرقامانەیە کە بە خەڵک دەگوترێ ڕاست نین واقعەکە ئەمەیە کە هەرێمی کوردستان کەمتر لە بەشی خۆی نەفتی بەرهەم هێناوە کەمتر لە بەشی خۆی بۆ ئیستیهلاکی مەحەلی بەکاری هێناوە و کەمتر لە حەقی خۆشی دەست کەوتووە کەواتە لە بۆ ئەوەی لە زمانی کاک عادل عەبدولمەهدی ئەمە دەستی پێ نەکردووە ئەمە پێش ئەوە بووە لە ساڵی 2014ەوە دەستی پێکراوە تاکو بە مروری زەمان گۆڕانکاری بەسەردا هاتووە مەسەلەی داعش کە هاتووە دوای ئەوەش بەداخەوە لە دواساتەکانی حکوومەتی بەڕێز عادل عەبدولمەهدی حتا موچەکانیشی بڕی لێرەدا پرسیار ئەمەیە ئایا ئەگەر خیلاف لەسەر هەندێک بابەت هەبێت موچەی هەرێم ئەبێ موچەی فەرمانبەرانی هەرێم کە وەکو هەموو فەرمانبەرێکی تری عێراقی مافی خۆیەتی موچەکەی بەردەوام بدرێ. بۆچی ئەمە وەکو کارتێکی فشار بەرامبەر بە هەرێمی کوردستان بەکاردێ؟ ئەگەر خیلافی سیاسی لەسەر بابەتەکانی تریش هەبێ، خۆ کێشەی ئێمە تەنیا کێشەی داهات و نەفت نییە. کێشەی کوردستان کێشەیەکی مێژوویی و درێژخایەنە. ئێمە کێشەی جێناکۆکیەکانمان هەیە، بابەتی کەرکوکمان هەیە، بابەتی پێشمەرگەمان هەیە، بابەتی جێبەجێکردنی دەستورمان هەیە، زۆر لەو شتانە هێشتا جێبەجێ نەکراون. تەرکیزکردن تەنیا لەسەر بابەتی نەفت و بودجە و ئەمە پێموایە لادانە لە ئیلتیزاماتی حکومەتی فیدرالی بۆ جێبەجێکردنی بابەتەکانی تر. سەبارەت بە بابەتی نەفت، یاسای نەوت، تاکو ئێستا حکومەتی عێراق نەیتوانیوە یاسای نەوت تێپەڕێنێت لە پەرلەمان، پێشتر گفتوگۆی زۆری لەسەر کرا و هەرێمی کوردستان ئامادەیی خۆی دەربڕی بۆ ئەوەی بەیەکەوە یاسایەک بۆ نەفت و غاز لە عێراقدا تێپەڕێن لە پەرلەمان. بەداخەوە حکوومەتی عێراق ئیستیجابەی نەبوو و مماتەڵەی کرد لەوەی کە ئەم یاسا تێپەڕێت. کەواتە ئێستا دوو یاسا هەیە کە حکوومەتی عێراق تاکو ئێستا ئیستنادی لەسەر دەکا هی ڕژێمی پێشووتری بەعس. هەموو بڕیارەکان و یاساکانی ڕژێمی پێشووتری لەغو کردەوە تەنیا بابەتی تەعریب لە مەنتیقەی کوردستان هێشتا بەو یاسای پێشووتر ئەمە لەغو نەکراوەتەوە و بەردەوامە لایەزال لە زۆر شوێن و مەسەلەی نەوتیش کە ئەو کاتە بۆ سیاسەتی حکوومەتێکی مەرکەزی دانرابوو نەک بۆ حکوومەتێکی فیدرالی دوای 2005 دەستوری عێراق دەستوری حکومەتێکی فیدرالیە و دەبوایە ئەم یاسایانە بگونجێن لەگەڵ پێکهاتەیەکی فیدرالی لە عێراقدا کە تاکو ئێستا حکومەتی عێراق کەمتەرخەم بووە لە دابینکردنی ئەم یاسایانە کە بگونجێ لەگەڵ زروفی ئێستا. سەبارەت بە سۆمۆ، سۆمۆش موئەسەسەیەکە کە پێشتر لە ڕژێمی پێشووتر دامەزراوە و ئەمەش ڕەنگدانەوەی فیدرالیەتی پێوە دیار نییە. ئێمە پێشنیارمان کردووە کە ئەگەر سۆمۆ بیەوێ ببێ بە کۆمپانیەیەکی بڵێم هەمەلایەنە و هەموو عێراق بڕوای پێ بێ ئێمە داوامان کردووە کە هەرێمی کوردستان بەشدار بێت لە ئیدارەدانی سۆمۆ بۆ ئەوەی چەند ئەوان مطلعن لەسەر داهاتەکانی هەرێمی کوردستان و ئینتاجی نەوتی مافی خەڵکی هەرێمی کوردستانیشە ئاگادار بن لەوەی کە لە باقی مەناتقی عێراقی بە چ شێوەیەک نەفت ئینتاج دەکرێت و تەسدیر دەکرێت. نتحدث عن تدخل التركي وال. بۆردومانی تورکیا بەردەوامە، ململانێی تورکی تورکی ماوەی 35 ساڵە لەسەر خاکی عێراق بەردەوامە. تێبینی دەکرێ هەزار تا 1500 گوندی ناوچە سنوورییەکان لە ماوەی 25 ساڵی ڕابردوو چۆڵکراون. شەهید و بریندار هەن و دواترینیان پاسەوانانی سنوور بوون لە ناوچەی سیدەکان. هەولێر هیچ چارەسەرێکی دۆزیوەتەوە؟ هیچ هەوڵێکتان داوە لەگەڵ بەغدا و لە ئاستی کۆمەڵگەی نێودەوڵەتی بۆ دەربازبوون لەو ڕەوشە؟ هەولێر لەگەڵ بەغدا و ئەنقەرە هیچ هەوڵێکی خستۆتە گەڕ بۆ دۆزینەوەی چارەسەر؟ تخرجوا من هذه الازمە. ئەوەی دەگوزەرێ جێگەی داخە بە حەقیقەت نەک تەنیا لە سنوورەکانی هەرێمی کوردستان لەگەڵ تورکیا بەڵکو لە هەموو بەشەکانی تری عێراقیش کە تەداخولات و دەستێوەردانی دەرەکی لە عێراق بەردەوامە و پێشێلکردنی سیادەی عێراقی لە هەموو لایەکەوە بەردەوامە. ئەمە جێی داخە و هیوادارین زوو کۆتایی پێ بێ. کێشەی کە جەنابت ئاماژەت پێدا مەسەلەی تورکیا، تورکیا هۆکاری هاتنی تورکیا بۆ ئەم سنوورانە پەکەکەیە. هەر بۆ مەعلوماتی جەنابیشت ئەم سنوورە سنوورانە ئەو شوێنانە بوون کە پێشتر باسم کرد 4500 گوند تێیدا وێران بوون و خاپوور کران. دوای ساڵی 91 کە گەڕاینەوە و بە تایبەتی دوای 2003 کە مەجالێکی زیاتر بۆ هەرێم ڕەخسا هەوڵی ئاوەدانکردنەوەی زۆربەی ئەو ناوچانەماندا کە بەداخەوە لەبەر هۆکاری شەڕ و پێکدادان زۆر لەو شوێنانە نەمانتوانیوە دەستمان پێبگات چونکە تەواجودی پەکەکە و شەڕی بەینی پەکەکە و تورکیا وای کرد کە ئەم سنوورانە بە کەڵکی خەڵکێکی سڤیل نەیەن و نەتوانن بگەڕێنەوە. ئێستاش ئێمە داوا دەکەین لە هەموو وڵاتە دراوسێکانمان لە کە ئەو کێشانەی لەگەڵ ئۆپۆزیسیۆنی خۆیانیان هەیە لە سنوورەکانی ئێمە ببەنە دەرەوە، کەواتە با لەسەر حسابی خەڵکی هەرێمی کوردستان و خەڵکی عێراق تەسویەی حساباتی ئەم وڵاتانە لەگەڵ ئۆپۆزیسیاکان نەکرێ و لەلایەکی تریشەوە ئێمە هۆکاری هاتنی ئەمە بە حەقیقەت بە بوونی پەکەکە لەم شوێنانە دەزانین هیوادارین کە پەکەکە ڕێز لە مافە دەستوریەکانی هەرێمی کوردستان بگرێت خوێنێکی زۆری بۆ ڕژاوە ساڵانێکی زۆر خەباتی بۆ کراوە تاکو ئەم شوێنە ئازاد کراوە ڕێزگرتن لە دەستهەڵاتە ئیداری و یاسایەکانی هەرێمی کوردستان مەرجە بۆ هەموو ئەو لایەنانەی کە بیانەوێ وەکو میوان لە هەرێمی کوردستان بەشدار بن بەڵام بە حەقیقەت هەرێمی کوردستان و هیچ بەشێکی تری عێراق پێویستە بەکار نەیەت بۆ ئازاردانی وڵاتانی دراوسێ، چونکە ئێمە داوای ئەوە دەکەین کە پەیوەندی ئاسایی لەسەر بنەمای ڕێزگرتنی دوولایەنە عێراق لەگەڵ هەموو دراوسێکانی خۆی پەیڕەو بکات. مصادر صحفیە تحدثت عن. سەرچاوە میدیاییەکان باس لەوە دەکەن، سەرۆکی ئەمریکا دۆناڵد ترەمپ لە میانی پێشوازیکردنی لە مستەفا کازمی جەختی کردۆتەوە کە پێویستە دۆسیە هەڵپەسێردراوەکانی نێوان هەولێر و بەغدا چارەسەر بکرێن. ئایا بەڕاستی ئەمریکا لەسەر هێڵە و ڕۆڵی چییە و پێشبینیتان بۆ داهاتووی ئەو دۆسیە هەڵپەسێردراوانەی هەولێر و بەغدا چییە؟ بین اربیل و بغداد. پێش هەموو شتێک چارەسەرکردنی کێشەی بەینی بەغدا و هەرێم ئەمە پێویستە لە بەینی دەستەڵاتەکانی حکوومەتی فیدرالی لە بەغدا و دەستەڵاتەکانی حکوومەتی هەرێم بکرێت. بەڵام ئێمە پێشوازیمان لە هەموو هاوکارییەک کردووە لە هەموو وڵاتانی دۆست و هاوپەیمان لەگەڵ عێراق کە بتوانن یارمەتیدەر بن بۆ پێشخستن و ئاسانکاریکردن لە گەیشتن بە ئیتفاقێک لە بەینی ئەم دوو لایەنانە. ئەم جارە کە بەڕێز سەرۆک وەزیرانی عێراق بەڕێز مستەفا کازمی کە سەردانی ئەمریکای کرد پێش ماوەیەک ئێمە ئامادەکاریمان کرد بوو کە لە شاندی عێراقیدا شاندی هەرێمی کوردستانیش بە شێوەیەکی فەرمی بەشدار بێت و بەڕێزیان موافق بوو هەروەها ئەمریکاش لەسەر ئەوە هاوڕا بوون کە شاندی هەرێمی کوردستان گرنگە بەشدارییەکی کارای هەبێ لەگەڵ شاندی عێراقی بۆ گفتوگۆی ستراتیجی لە واشنتۆن. شاندی ئێمە بەشداریان کرد لە ئاستێکی زۆر باش و بەرز کە لەگەڵ شاندی عێراقی چوونەتە ئەوێ، لەوێ چەندین دیدار و گفتوگۆیان کرد لەگەڵ سەرۆکی ئەمریکا بەڕێز ترامپ، لەگەڵ وەزیری دەرەوەی ئەمریکا بەڕێز مایک پۆمپێۆ و زۆر بەرپرسانی تری ئەمریکاش. ئێمە بە شێوەیەکی گشتی خوازیاری ئەوەین کە عێراق بتوانێت سوود لە پەیوەندییەکانی خۆی لەگەڵ هاوپەیمانان و ئەو وڵاتانە وەربگرێت بۆ ئەوەی بتوانێت ئارامی و ئاسایش و ئیستقرار بۆ عێراق بگەڕێنێتەوە و دەست بە ئیستقرارێکی سیاسی و ئابووریش بکرێ. بۆ بوژاندنەوەی ئابووری عێراق، هەرێمی کوردستانیش تێیدا بێگومان سوودمەند دەبێت. لەوانەیە هەرێمی کوردستان زەمینەی لەبارتر بێت بۆ ئەوەی لە ڕووی ئابوورییەوە کاریگەریشی هەبێت بۆ ئاوەدانکردنی باقی مەناتقی عێراقی. لەسەر ئەو بنەمایەش حکوومەتی ئەمریکا پشتیوانی ئەوەی کردووە، ڕاستە و پێیان خۆش بووە کە ئەم گفتوگۆانە لە بەینی حکوومەتی هەرێمی کوردستان و لەگەڵ بەڕێز مستەفا کازمی و کابینەکەیدا بەردەوامن و هیوادارین ئێمە لە کاتێکی زوودا بگەین بە ئەنجامێک، پێم وایە ئەمە سوودی بۆ هەموو لایەک دەبێت. بۆ نموونە لە بەرهەمهێنانی وزە، هەرێمی کوردستان پێم وایە هەنگاوی زۆر باشی هاوێشتووە. ئێستا تاقەتی بەرهەمهێنانی کارەبا لە هەرێمی کوردستان 6500 تاکو 7000 مێگاواتە. بەڵام ئێمە تەنیا دەتوانین 3500 ی بەکار بخەین چونکە ئەو وەقود نییە ینی سوتەمەنی نییە بۆ بەکارخستنی ئەو پاڵاوگانە کە کارەبا بەرهەم دێنن ئەگەر لەگەڵ حکوومەتی عێراق هی بەغدا بتوانین ئەم بەیەکەوە ئیسیفادە لەم توانانەی هەرێم بکەین سوتەمەنی لە حکوومەتی عێراق دابین بکرێ بۆ ئەم بڵێم power station انەی کە کارەبا بەرهەم دێنن لە هەرێمی کوردستان دەتوانین یعنی نەک تەنیا 24 ساعت کارەبا لە هەرێمی کوردستان دابین بکەین کە ئێستا ئێمە توانیومانە 21 ساعت دابینی بکەین بەڵکو دەتوانین بۆ زۆر لە شار و شارشکەکانی تری عێراقیش کارەبا بنێرین وەکو کەرکک وەکو مووسڵ وەکو تکریت کە ئەمە دەبێتە دەستکەوتێکیش بۆ حکوومەتی فیدرالی لە بەغدا ئینجا هیوادارین ئەم جۆرە تەنسیق و هاوکاریانە چ لە ڕووی ئابووریەوە بێ سیاسی بێ ئەمنی بێ ئێمە بتوانین هەنگاوی جدی و عەمەلی بهاوێژین بۆ ئەوەی هەموو لایەک تێیدا سوودمەند بن. بەڕێز سەرۆک وەزیران لە دەستپێکی وەرگرتنی پۆستی سەرۆکایەتی حکومەت و پێگەنانی کابینەکەتاندا دروشمی چاکسازی و ڕووبەڕووبوونەوەی گەندەڵیتان بەرز کردەوە، بەڵێنتان بە گەل دا کە گەندەڵی دارایی و ئیداری بنبڕ بکەن. ئەو پرۆسەیە بە کوێ گەیشت و ئایا ڕووبەڕووی ئەو تەحەدایانەی لە ناوخۆی حکومەت یان لە ناو ڕیزی لایەنە کوردستانییەکان بوونەتەوە لە هەمبەر جێبەجێکردنی ئەو بەڵێنانەی بە گەلتان دابوو؟ ڕاستە ئێمە لە پێشکەشکردنی بەرنامەی کاری حکومەت بۆ پەرلەمان جەختمان لەوە کردۆتەوە کە چاکسازی بنەمای کاری حکومەت دەبێت و دەستمان پێکرد هەر لە سەرەتای دەست بەکاربوونی کابینەکەی خۆمان دەستمان بە چاکسازی کرد بەڵام ئەمە پێویستە ڕوونە و ئاشکرا و بگوترێ کە چاکسازی پرۆسەیەک نییە لە ماوەیەکی کورتدا تەواو ببێت و پرۆسەیەکی بەردەوامە هەرچی بکەیت پێویستی بە چاکسازی زیاتر و تەعدیلاتە. لەبەرئەوە ئێمە لە سەرەتاوە کە دەستمان بە چاکسازی کرد هەنگاوی باشمان هەوێشت. ئەو شتانەی کە دەمانتوانی بە زوویی بیکەین، بۆ نموونە نەهێشتنی گەندەڵی، ڕێگریکردن لە بەکارهێنانی دەستهەڵات لەلایەن دەستهەڵاتدارانی حزبی بێ، ئیداری بێ، سەربازی بێ کە ئیستیفادە لە دەستهەڵاتەکانی خۆیان نەکەن، نەهێشتنی بەرتیل و ڕشوە و زیادکردنی دەوام، خزمەتگوزاری زیاتر، خێراکردنی خزمەتگوزاری بۆ هاوڵاتیان، گەڕاندنەوەی ملک و ماڵی گشتی کە دەستدرێژی کرابووە سەر، ئەمانە بۆ حکومەت بگەڕێنینەوە. لە زۆر ڕووی تریشەوە، بۆ نموونە لە وەکو باسم کرد مەسەلەی وزە، بابەتی کارەبا، ئێمە توانیمان بە هەندێک گۆڕانکاری خێرا و ئەو چاکسازییانەی کە لە کەرتەکەدا کرا، ئێمە توانیمان کە ڕێژەی بەرهەمهێنانی کارەبا زیاد بکەین، ئێمە جەختمان لەسەر ئەوە کردووەتەوە کە داهاتەکانی هەرێمی کوردستان تەنیا یەک جۆر نەبن، بەڵکو فرەجۆر بن و ئەمەش هەمەجۆر بن کە مەسەلەی کشتوکاڵە سەروەتێکی زۆر گەورەی هەرێمی کوردستان و عێراقە بتوانین گرنگی پێ بدەین بۆ بەرهەمهێنانی زیاتر و پشتیوانیکردن لە جووتیاران بەوەی کە هاوردەکردنی ئەو مەوادانەی لە ناوخۆ دەتوانین بەرهەمیان بێنین لە دەرەوە ڕێگریان لێ بکەین یان بە شێوەی زیادکردنی گومرک و تەعریفە بە حساب حکوومەتی فیدرالی عێراقیش ئەم سیاسەتەی پەیڕەو کردووە ئێمە لێرە جێبەجێمان کردووە بۆ پشتیوانیکردنی بەرهەمی جوتیاران هەروەها نەک تەنیا ئێمە بتوانین خودکەفا بین یا تەنیا بۆ هەرێمی کوردستان بەکاری بێنین بەڵکو بتوانین بازار بۆ دەرەوەش بدۆزینەوە، کەواتە هەوڵی ئەوەمان داوە کە لە ڕووی ئابووریشەوە حکوومەتی هەرێمی کوردستانی هیوادارم عێراقیش تەنیا چاوی لەسەر هاوردەکردنی مەوادەکان نەبێ بەڵکو بتوانێ بە ئاستێکی. ژێرخانی ئابووری وا بگات کە ئەوەیەک هەبێت ینی ئەو تعادلێک هەبێت لە مەسلەی هەناردەکردن و هاوردەکردن. ئێمە گرنگیمان بە بابەتی پیشەسازی داوە، گرنگیمان بە ژێرخانی ئابووری داوە، گرنگیمان بە ستراتیجیەتی ژێرخانی هەرێمی کوردستان داوە لە دروستکردنی ڕێگەوبانەکانە، بابەتی گەیاندنە لە مەسەلەی پەروەردە دیسان ئیشی زۆر کراوە، لە کەرتی تەندروستی ئیشی باش کراوە، چەندین سایلۆمان دروست کردووە، بەنداوی ئاو کە سەرچاوەیەکی گرنگی ئەم نیشتیمانەن گرنگیمان پێداوە، 13 بەنداوی بچووک و ناوەڕاست ئێستا لە حاڵاتی جێبەجێکردن و دروستکردنیانین و هەندێک بەنداوی گەورەش هەن کە پێویستی بە تەمویل و هاوکاری حکوومەتی فیدراڵی و لەوانەیە هاوکارانمان لە دەرەوەش هەبێت چونکە پێویست بە تەمویلێکی زۆرترە. جا زۆر لەو شتانە کە ئێمە دەستمان پێکردووە بەشێکی ئەمە ئەنجامی هەبووە. لە لایەکی تریشەوە مەسەلەی کەمکردنی خەرجیەکان یعنی ئەوە نەبێ شت بە فێڕۆ بڕوا ئەوەی کە خەرج دەکرێ فعلەن بۆ خزمەتی خەڵکەکە بێ ئێمە بە دیجیتالکردن و بە ئەلکترۆنیکردنی خەدەماتی هاوڵاتیانمان دەست پێ کرد کە بەشێک لەوە کەوتوتە کار و بەشەکەی تریش لە ئەم دوسێ مانگەی داهاتوو ئەکەوێتە کار ئەمانە هەمووی ئەو هەوڵانە بوون کە داومانە بۆ بابەتی چاکسازی بەڵام بیریشمان نەچێتەوە ئێمە ئەمە تەنیا 13 مانگە ئەم کابینە دروست بووە و بەداخەوە هەر لە سەرەتای دەستبەکاربوونیشمان تووشی دوو قەیرانی زۆر گەورە بووین، یەکێکیان قەیرانی بڵاوبوونەوەی پەتای ڤایرۆسی کرۆنا بوو کە پەکی زۆر شتی خست، ئێمەی خاو کردەوە، خەڵک نەیتوانی وەکو پێویست ئیش بکا، حکوومەت نەیتوانی وەکو پێویست لە خزمەتی هاوڵاتیاندا بێ و بابەتەکەی تر قەیرانی ئابوورییە، هەم حکوومەتی عێراق بەداخەوە ئیلتیزاماتی خۆی جێبەجێ نەکرد، سێ مانگ لە مووچەکانی ئەمساڵی بۆ ئێمە نەناردووە و لەگەڵ ئەمەشا داهاتی ناوخۆ کەم بوویەوە، قیمەتی نەفت دابەزی، ئەمە هەموو وای کرد کە لە ڕووی ئابوورییەوە تووشی ئەم قەیرانە بین و نەتوانین لە ئاستی تموحی خۆمان خزمەتەکانی کە پێویست بوو جێبەجێ بکەین جێبەجێ بکەین، بەڵام هیچ یەکێک لەم شتانە ئێمەیان نەوەستاندووە، دەستمان کردووە بە دروستکردنی پیشەسازی خوراک لە دهۆک وەکو شارۆچکەیەک لە شوێنەکانی تر دیسان دەست بە هەمان شت دەکەینەوە و زۆر پرۆژەی تری پیشەسازیمان دەست پێ کردووە، بەشێکی زۆریش ماون کە بە تەماین لە کاتێکی زوودا ئینشاڵا جیبەجێ بکەین. کەواتە ئێمە هەوڵێکی زۆرمان داوە، بەڵام هەم کاتەکەمان کەمە، هەم بەداخەوە ئەم قەیرانانە کە تووشی هەرێمی کوردستان و عێراق و هەموو ناوچەکە و جیهانیش بووەتەوە، تۆزێ دەستیان بەستووینەتەوە کە بتوانین بەو خێرایەی ئومێدمان هەبوو بەڕێوە بچین. لە ڕووی وەبەرهێنانیشەوە ئێمە ئاسانکاریمان کردووە نەک تەنیا بۆ وەبەرهێنەری بیانی بەڵکو بۆ وەبەرهێنەری ناوخۆییش گرنگیمان بە بە کەرتی تایبەت داوە کە کەرتی تایبەت بتوانێت دەورێکی گرنگ لە پێشخستنی ژێرخانی ئابووری و ئابووری هەرێمی کوردستان بە شێوەیەکی گشتی بدات هەروەها ئێمە پشتگیریمان لەو پڕۆژانە کردووە کە خەڵک بتوانێت پێشکەشی بکا لە وەبەرهێنانی خۆمانی هزار پرۆژە زیاتر پێشکەش کراوە کە داوا دەکەین وەبەرهێنەران لە هەرێمی کوردستان لە هەموو شارەکانی تری عێراق لە وڵاتانی دەوروبەر لە وڵاتانی دەرەوە ئەگەر بتوانن بێن ئەم پرۆژانە جێبەجێ بکەن ئەمانە هەمووی ئەبن بە هۆکارێک کە ئێمە بتوانین پەرە بە باری ئابووری بدەین هەروەها سیستمی PPP کە بەشداری کەرتی گشتی و کەرتی تایبەتە لەگەڵ حکوومەت ئێمە بتوانین لەم ئەم شتانەش جێبەجێ بکەین. بەرنامە و ئەجندایەکی زۆرمان هەیە زۆریشی کەوتوونەتە کار و هیوادارین بەو ئاسانکاریانەی کە بەردەوام دەیکەین بتوانین لەم قەیرانانە دەرباز بین و ئینشەڵا کاتێکی باشتر بۆ کوردستان و بۆ عێراقیش بێتە پێش ان شاء اللە. مشاهدينا الكرام شكرا ل. بینەرانی ئازیز سوپاس بۆ ئێوە و بەڕێز مەسرور بارزانی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان بۆ ئەو دەرفەتە و وەڵامە ڕاشکاوانە. سوپاس بۆ ئێوەش. شكرا شكرا لكم وشكرا للمشاهدين الكرام السلام عليكم ورحمة الله وبركاته.